زانیاری نوێ لە بارەی کەیسی شنیار کە دوو ڕۆژ پێش ئێستا لەلایەن مێردەکەیەوە لە سلێمانی سوتێنراو ئێستا لە نەخۆشخانەی و مێردەکەیشی پێشەوەی بۆ دەرەوەی وڵات هەڵبێ لەسەر سنوور لەلایەن هێزامنەکانی کوردستانەوە دەستگیر کرا. بەشی جەندەر لە نووسینگەی جێگری سەرۆکی حکوومەتەوە ڕایگەیاندووە خۆمان بە خاوەنی کەیسی شنیار هونەر دەزانین و ئامادەی هەموو هاوکاریکین. بەشی جەندەر لە نووسینگەی قوبات تاڵەبانییەوە جێگری سەرۆکی حکوومەت سەردانی شنیار هونەریان کردووە لە نەخۆشخانەی سوتاوی لە سلێمانی لەلایەن مێردەکەیەوە سوتێنراوە. نوێنەرەکەی قوبات تاڵەبانی لە بەشی جەندەر لە نووسینگەی جێگری حکوومەتە و ڕایگەیاندووە ئێمە خۆمان بە خاوەنی ئەم کەیسە دەزانین و ئامادەی هەموو هاوکاریکین. وتووشێت تێوڵەکانی دەستگا ئەمنیەکان و پۆلیسی سلێمانی بەرزە نرخێنین کە توانییان لە ماوەیەکی کەمدا تۆمەتباری ڕووداوەکە دەستگیر بکەن و بەڕێوەبەری پۆلیسی سلێمانیش لەگەڵ جێگری سەرۆکی حکوومەت بەردەوام لەسەر هێڵە بۆ ئەو کەیسە ڕێڕەوی یاسایی خۆی وەربگرێت. هاوکات سەرکەوت عومەر بەڕێوەبەرایەتی بەرەنگاربوونەوەی توندوتیژی دژی جنان لە سلێمانی ڕایگەیاندووە. ئەو ژن و مێردە پێشتر کێشەیانە بۆ و جارێک بۆ مەبەستە پەیوەندی بە بەرەنگاربوونەوەی توندوتیژی دژی جنان کردووە، بەڵام بەڕەسمی سکاڵای تۆمار نەکردووە. ئەگەر سکاڵای تۆمار بکردایە و ڕێکاری پێویست بگیرێتە بەر ڕەنگە ئەم ڕووداوە نەخوازراوە ڕووی نەدایە. وتیشی داوە لە ژنان دەکەین لە کاتی کێشەکانیان پەنابنە بەردادگای تایبەت بە توندوتیژی دژی خێزان و نووسینگەکانی بەرەنگاربوونەوەی توندوتیژی دژی خێزانی لە ڕابردوودا سەدان کێشەمان چارەسەر کردووە. کاتژمێر 12ی شەوی 19ی دووی 2022 لە گەڕەکی کورساد لە سلێمانی شنیار هوناری تەمەن 21 ساڵ لەگەڵ مێردەکەی دەبێتە دەماقەڵێن و لەلایەن مێردەکەیەوە دەسووتێنرێت و دەستبەجێ ڕەوانەی نەخۆشخانەی سوتاوی سلێمانی کراوە. بە پێی وتەی پزیشکەکان 85 لە 100ی جەستەی سوتاوە و باری تەندروستی ناجێگیرە. بە وتەی ژنە سوتاوەکەش پێش ڕووداوەکە مێردەکەی مادەی سەرخۆشکەری بەکارێناوە و دوای ڕووداوەکەش مێردەکەی بەرەو سنووری ئێران هەڵاتووە و پاشان دەستگیر کراوە. ئەم ڕووداوە یەکێکە لە ڕووداوە دڵتەزێن و گەورەکان لە سنووری پارێزگای سلێمانی. ڕای گشتی وڵاتیانی هەرێمی کوردستانی بەلای خۆیدا ڕاکێشاوە و چاویان لەسەر کەیسەکەی و داوا دەکەن دادگا ڕۆڵی خۆی بگێڕێت بۆی چی دیکە توندوتیژی بەرامبەر ژنان بەم شێوەی ئێستا بەردەوام نەبێت. لە وەڵامدانەوەی ڕای گشتی جێگری سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان قوبات تاڵەبانی ئامادەی خۆی دەربڕیوە بۆ ئەوەی ئەم کەیسە بگرێتە ئەستۆپاڵ پشتی یاسایی بۆ دابین بکات تاوەکو ماف بۆ خاوەن ماف بگەڕێنێتەوە.